ئیمامی نەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ التوبة واجبة علی الفور ئەمە یەکێکە لەو شتانەی کە کەمتەرخەمین تیایە هەر گوناهێکت کرد ئەفەرمێ صغیرە بێ یا کبیر سواء كانت المعصية صغيرة أو كبيرة ئەڵێ فورا واجبە یەکسەر تۆ داوای لێبوردن لە خوا بکەی ئەگەر تەئخیری کەی گوناهبارێکی تر بووی تەسەور کە تۆ گوناهێکت کردووە ئەڵێی قەینا بەیانی داوای لێ خۆش بوون دەکەم یا با مدەتێک تر یا با پیر بم یەکسەر ڕاستەوخۆ لە دوای گوناهەکەت نەزەرێکت کردو ئەستەغفر اللە بێنە بە شوێنیان واجبە لەسەرت ئەمە واجب چۆن نوێژەکەی واجبە ئەو ئیستیغفارەوە واجب بۆیە ئەم بەشە لە تەوبەکردن لە لای ئێمە فەراغە نەمانزانیوە چۆن تەوبە بکەین هاتوون کە تەوبەمان کردووە بە زمانێکی کرچ و کاڵ، بە بێ دڵ، بە بێ ئاگا، بە غافڵانە کەلیمەی تەوبەیەک بە زمانمان هاتووە یا ئەستەغفیروڵڵایەک. بۆیە ئینسان هەمیشە ئەم قسەی ئیمامی نەوەوی لە یادا بێ، لە دوای گوناهەکانت ڕاستەوخۆ ئەستەغفیروڵڵا لەسەر زمانت بێ، دڵت ئینابەی هەبێ و گەڕانەوەی بۆ لای خوا هەبێ جل جلاله.